پارتی و یەکێتی بە هەموو توانای نەوانا کۆچەکانیان بردووەتە بەغداد و خەریکی شەڕی پۆست و بەدەستهێنانی بەرژەوەندی حزبین. ئەمەش لە کاتێکدایە کوردەیان کێشەی دەستوری و یاسایی هەیە و پێویستی بە کۆدەنگیە لە بەغداد. بەرپرسێکی کۆمەڵ لە کەرکووک پێی وایە پارتی و یەکێتی کاتێک باسی یەکریزی و تەبایی نێوماڵی کورد دەکەن کە بە سوودی خۆیان بێ نەک کورد. ئەم باسە یاخود ئەم تەبایی و ناومان ڕێکردنە زۆر دەمێکە ئێمە ئەیبیسین، بەڵام کات بۆ کات ئەیبیستی و لە کاتی ترە دەنگ نامێنێ. ئەو کاتانە ئەیبیستی کە خەڵکانێک یان با بڵێن پارتیوێکی بچێتی بە تەحدید کاتێک کە مەسلحەتی خۆیان و پۆستی خۆیان بێ داوای داکۆکیەکەن یان هەر کامێکیان کە بیانەوێ ئەو پۆستە بۆ خۆیان بەرن هەوڵەدەن هەموو لایەنەکان بەرەو لای خۆیان بەرن و ئەو کاتە هەر کەسێکیان پێی وایە کە ڕێی ئەو تەبایی ناوماڵی کوردە. هاوکات چاودێرانی سیاسی و یاساناسان ئەم ناکۆکیەی نێوان یەکێتی و پارتی لە بەغداد بەکارێکی ناتەندروست دەزانن و پێیان وایە ململانیەکە تەنها لە پێناو بەدەستهێنانی دەسەڵاتی حزبی و شەخسیە. کورد ئەگە بیەوێ بەرنامەیەکی با بڵێن سیاسی یا بەرنامەیەکی ستراتیژی نیشتیمانی هەبێ بۆ هەرێمی کوردستان نابێ و جۆرە لە ململانێ و سرا عبڕاتە بەغات. ئێمە ڕابردوو لە نەوەتەکان و پێشتریش لە شەستەکانە ئەوەی دەرخوتووە سیراعی یەکێت و پارتی سرایەک بۆ کە دواتر بە زیانی با بڵێن هەرێمی کوردستان و هاوڵاتیان شکاوەتەوە، بۆیە پێویستە ینی ئەم دوو لایەنە سیاسیە کە بوونەتە دوو لایەنی سەرەکی لە حکومڕانی لە هەرێما سەر ڕای هەموو تیبینیەکان پێویستە بە خۆیاندا بچنەوە. ئەوەی کە ئاگوزاری لەبن حزب و لایەنە سیاسیەکان بە تایبەتی حزب و لایەنە سیاسیە کوردیەکان کەوا ئەوەیە بێگومان کە خەڵک داوا ئەکات لەوان کە نێوماڵی خۆیان ڕێ بکەن بۆ بە یەک پاکێج بچنە بەغدا بۆی ئەو مامەڵە تەندروستی کەوا لەگەڵ حزب و لایەنە سیاسیەکان کە غیری کووردا ئەکرێ لە بەرژەوەندی دوجار لە بەرژەوەندی کورد بێ، نەوەک بەجیا بچنە بەغا بەجیا گفتوگۆ لەگەڵ حزب و لایەنە سیاسیەکان بکەن. هەنگاوە حزبەکانی جووت حزبی دەسەڵات لە بەغداد و گواستنەوەی ململانە حزبیەکانیان بۆ ناوەند کاریگەری تەواوی کردوتە سەر پرسی کەرکووک و ناوچە کێشە لە سەرەکانی دیکە، چونکە ئەوان ئێستا لە بری هەوڵدان بۆ چەسپاندنی دەستور و بەدەستهێنانی مافەکانی خەڵک لەو ناوچانە ململانیەکانیان لەسەر وەرگرتنی پۆستی باڵا لە بەغداد قۆڵتر کردوەتەوە. چیانوری کەناڵی پەیام کەرکووک.